من ناوم ئینکیە، گیانی دروستکردن و هۆشمەندی و ئەفراندن، هەروەها هی ئاویش، مناڵانی بزەویش. دیجلە و فرات ئەم دوو ڕووبارە مەزنە ماڵی منن. ئاوی پاک بە هەر چوار دەورما خوڕێیەت، ئاسمانی ساف، دارستان و هەروەها بیابانەکانیش. پیاوان و ژنان و مناڵان سەرگەرمی یاریکردنن، مەزراکان و ماسیەکان هەمویان بەیەکەوە ئەخۆن و ئەژین. ئاوەکە شیرینە. ڕۆژێ لە ڕۆژان پیاوێکی چکۆلە بەردێک لە ژێرپێکانمان ئەدۆزێتەوە و شاگەشکە بووە. بەڵام پاش ئەوە شتەکان ئەگۆڕێن. پیاوانێکی زیاتریان بۆ کۆکردنەوەی سەنگ و بەرد. شتەکان خراپە بن، ڕووبارەکان ئەناڵێنن بەدەست، کانزایی، خاشاک، نەوت ئەڕژێنرێتە ناویان، ئۆتۆمبیلەکان ئەشۆڕێن، بەنداوەکان دروستەکرێن. هەروەها شارەکانیش ئاو ئەیان بات. ئەوجا زۆنگاوەکان وشکە بن، ڕووبارەکان ڕەش هەڵەگەڕێن، ماڵەکەم پیسە بێ. هەموو ئەو زیندەگیە بەرەو دیار نەمانەڕوا. مناڵە بزێوەکەش ڕۆشت. بەڵام هیوا هەرماوە. پیاوان و ژنان و مناڵانی تر دێن لە دوو مەگەڕێن. ئەوان ناویان پارێزەرانی ئاوە. ئەوان تەماشای نێو ڕووبارەکانەکەن و بۆ منەگەڕێن. پارێزەرانی ئاو هیوام پێبەخشن. من هێشتا لێرەم، تکایە بەردەوام لە دووم بگەڕێن. النوم يا أختي دواء وعلاج لننم.